فەرموکاک ئەندری. هیچ موزیکێک شتێک دەڕوا لەگەڵ یانەکسەر بەکەیفی تۆ پێمان بڵێ موزیک با موزیک هەبێ و با تۆ زەدەنگیشی ئیفێکت بێ و بەرز بێ و چێژی لێ ببینین تۆ نازانی کە چۆن بە قامەی وشک و برنگ حونجەی حەرفەکانی هەست دەکەم تۆ نازانی کە چۆن بە دڵی پڕازارەوە حەزەرەکانی ڕۆژگار ئاوێتی خوێن دەکەم تۆ نازانی کە چۆن بە جەستەی شەکەت وریایەکانی دەوروبەر لە خەزنەی دڵ پاشەکەوت دەکەم ئەخر تۆ نازانی کە چۆن بە چاوی تەڕەوە دەزوو لە ژیانی دەرزی ئاسا هەڵدەچێشم تۆ نازانی کە چۆن بە لێوێکی قەڵی شاوەوە زەردەخەنە بە ڕووی ئازیزانم دەکەم ئەوە نازانی کە چۆن بە زمانێکی لاڵەوە دێرە پاراوەکانی حەقیقەت دەخوێنمەوە بەڵێ تۆ هەرگیز نازانی کە چۆن بە دەنگێکی نووساوەوە لە تاو دەرونی پڕ ئێش هاوار دەکەم بەڵام تۆی بێهەست بێنەست جیرۆدەی عەقڵی ئەنقەست بێ ئاگا لە دڵ و مەبەست تەنها ئەوە دەزانی کوێرانە سنوور ببەزێنیت و پێبنەیتە خاچی دڵ و ڕەشاوی قسەی ژەهرینت بڕژێریتە سەر برینی تازە وشک بوو وای لە قسەی خەڵکی کاتە چ شتێکمان وەکو شعر بۆ دەخوێنیتەوە بە دەنگی هەندرێ نیانە موزیکیەکیشمان بنێ چونکە بەم شعرە چینە لای ڕێکلام دواتر ئەگەڕێینە وڵاتان پرسیارە تایبەتەکان لە بەشی دووەمە ئەوەش هەر باسی دڵ و عەقڵا باشە یعنی بەڵام بە شێوازی تۆ بە موسیقایەکە بێت موزیکەکە بێت سەیرە سەیرە دڵ بەو نەرمەی خۆیەوە بێ عەرش و بێشکۆ فڕێدراوەتە لاچەپێک لەگەڵ ئەوەشدا کە نە سەربازێکی هەیە نە شەڕکەرێک نە هێزێکی هەیە نە چەکێک بەڵام هەر کات بێوێت گزنگ لە چاو هەڵدێنێ و ئاویش لە چاو دێنێتە خوار هەر کات بێوێ گوڵ لە لێو دەپشکوێنێ و بزەش لە لێو دەتۆرێنێ هەر کات بێوێ ئۆخەی دەبەخشێ و ئۆ قرەش قڕ دەکا بەڵێ ئەوە دڵە لەو بەندیخانە ئێسک بەندە هەر کات بێوێ فەرمانێک بدا عەقڵ لەو تاجی سەرە هەر لەسەر عەرشەکەی خۆی دۆشدا دەمێنێ و بەو پەڕی بێدەسەڵاتیەوە باجی بڕیارەکانی دڵ دەدات